ئێمە ڕێژەی ئاوارەکان کە پێشتریش ئاماژەمان بۆ دەلاپتان کردووە نزگەی 3000 ماڵ لە خۆگرێن ناو کەلارە بە پێی ئەو داتانەیە کە لە ئاسایشی کەلارە ئێستا لە کۆی ئەوانە نزگەی سەروی 300 ماڵ گوێزراوەتەوە بۆ کەمپی تازە دێ پێداویستەکانان جێبەجێ کراوە لە ئاو لە کارەبا و ئەوانە بەڵام ئێشتانە کێشەی تەواوی ئاو چارەسەر نەکراوە بۆ یە پرۆسەکە ئێستا بە خاوی ئەڕات ومێ دەکەین کێشەی خەیرانی ئاو بەو خێزانانە لەلایەن ڕێکخراوەکانەوە وعدمان پێدراوە چارەسەر بکرێ بەردەوامی بە پرۆسە خێراترە بێ و ئەکەین ئەو یەکانێک کە بۆیان دروست کراوە لەو کەمپە هەزارە و بتوانین بەشێکی زۆری ئەو ئاوارانەی کە لەناو کەلارم گۆزنێتەوە ئەو ئاوارانەیەکێک کە لە سنووری بازگەی شێخ لەنگەر بوون 124 ماڵ بوو هەر هەموو ئەوانە گوێزراونەتەوە بۆ ئەوێ ئێمە زیاتر ئیستا بە شێوەیەکی اختیاری ئەو ماڵانەمان لەلایەن ئاسایش و ئێمە و ئاگدار کردوێتەوە چوون دواتر ئەمانە کە ئێستا خۆیان ئامادەیان تیا بگۆزنەوە بۆ ئەوێ کارمان لەسەر ئەوە کردووە دواتر بۆ ئەوانی تری بەرنامە